خۆشەویستی خوا صلی الله عليه وسلم دەفەرمێ اتقوا النار ولو بالشق تمرة خۆتان لە ئاگری دۆزەخ بپارێزن ئەگەر بە بەخشینی لەتە خورمایەکیش بێت. واتە هەموو عیبادەت و چاکەیەک بەکەم مەزانە بۆ خۆپاراستنت لە ئاگری دۆزەخ. بۆچی؟ چونکە لە ئاگری دۆزەخدا پەنا بەخوا کاتێک کە ئینسان چووە ناو دۆزەخەوە ئەوەی کە حەزی لێی بێت ئەوەی کە ئاواتی بێت نییە، ئەوەی کە داوای بکات نییە، چونکە خوای گەورە دەفەرمێ وحیل بینهم وبین ما یشتهون، ئەوەی ئەوان داوای دەکەن و حەزی لێ دەکەن و ئاواتی بۆ دەخوازن لیان مەحروم کراوە بەخیلاف و بە پێچەوانی ئەهلی بەهەشتەوە. خوای گەورە بە ئەهلی بەهەشتمان قبوڵکە هەر شتێک حەزیان لێ بێ ئامادەیە. ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. خوای گەورە دەفەرمێ ئەوەی حەزتان لێ ئەهلی بەهەشت ئەوەشی داوای دەکەن هەمووی ئامادەیە بۆتان، هەمووی لە خزمەتتانایە. بەڵام ئەهلی دۆزەخ پەنا بەخوا ئەوەی کە حەزیان لێ بێ و داوای بکەن مەحرومن لێی، داوای هەر شتێک بکەن نییە ئیلا ئەوە نەبێت کە خوای پەروەردگار بڕیاری داوە کە سزایان بدا و سزاکانیان بۆ زیاد بکات. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پرسیاریان لێ کرد چی کەسێک زۆر عاقڵە؟ مرۆڤی عاقڵ و ژیر کێیە؟ ئەی المؤمنین ئەکیەس؟ قال أكثرهم للموت ذكرا وأحسنهم لما بعده استعدادا أولئك الأكياس. خۆشەویستی خوا فەرمووی صلی الله عليه وسلم عاقڵترین ژیرترین مرۆڤ ئەو مرۆڤەیە کە بەردەوام مردنی لەبیر بێ، چونکە دڵنیابە تووشت دەبێت. و پێغەمبەری خوا فەرمووی صلی الله عليه وسلم لە هەموو مرۆڤی عاقڵترە و ئەو نەفەرەیە ئەو کەسەیە کە خۆی بۆ دوای مردن ئامادە دەکات، چونکە ئەوانە عاقڵ و تێگەیشتون. ئولائیکە الئەکیاس، ئەوانە عاقڵن، ژیرن، تێگەیشتون، ڕۆشنبیرن، چونکە خۆیان بۆ دوای مردن ئامادە دەکەن. چونکە ئەوەی بڕواتە دۆزەخەوە خۆی بۆ مردن و دوای مردن ئامادە نەکردووە، ئەوە عاقڵ و ژیر و تێگەشت و ڕۆشنبیر نییە. کەواتە ئەوەی کە ئەهلی دۆزەخ پەنا بخوا حەزیان لێ بێ و ئارەزویان بێ خوای گەورە پیان نابەخشێت. جا بۆ خۆمان بخەین ناو دۆزەخەوە؟